بەس تەماشا کە بزان حەتا ئینسانە بێدینەکانیش لەو مەرحەلەیەدا چەند ڕێکن. وەزیری نەفتی یەک دەوڵەتە ئەوروپیەکان سەردانی جەزائیری کرد، هات لەوێن دەر، دیارە کوڕێکی موسڵمان، دیارە وەزیریش دائیمەن وەزیری نەفت مقابلەی یەکا و پێشوازی لێ دەکا، بەرامبەری ڕاوەستا، هەموو مۆزەفەکانی خۆی بانگ کرد، دیارە گەنجێکی زۆر موسڵمان مۆزەفە لەوێ ڕاوەستا، نازانی کوێ دێ، بەس گوتیانە وەزیرێک دێ، وەزیری نەفت هات، ئافرەت بوو، دۆقەی لەگە هەمووان کرد، گەویشتە کنەوی دۆقەی نەکرد، گوتی اعتزار مسلمان حرام. ئەویش طبعا تۆزەک لە تەریق بوون پێوە دیار بووە زیرەکە، بەڵام بەسەر خۆی نەهێناوە، نە ئەوروپی نیە، زۆر جیان لەو شتانە نییە، باشە عەبر بوو یەکسەر ئەویت کە ڕۆی، بەس دەر وەزیرەکە هەر لە مەتاریدا ئیشارەی دا گوتی دەری کەنە دەرێ، تۆ دوای بەخۆم هەتا ئیجرائاتی لەگە دەکەم چاری دەکەم. ئیتر چون دانیشتنەکەیان کردن و دوایی لەسەر خوان دانیشتن نادانیشتن، وەزیرەکە ئاو چاوی دەگێڕا نەیتیت ئەو کابرایان، گوتی کاوی دۆقەی لەگە من نەکرد. گوتیان ئەو ئەو تۆزێ ئیشی هەبوو نەکرا برێن دەرمان کرد. گوتی ئەو نانەی ناخۆم تا بانگی نەکەن، لەوێ دانیشی لێرە نانی بخوا، چونکە منطقی نییە، پێشوازی لە من کرد دوای ڕۆیی دۆقەی نەکرد، چ شتێکی گەندە گەورە نەبوو، بەس دەیبێتە ئێرە. دڵی دی ناچار بوو وەزیرەکە کە گوتی نانی ناخۆم مەگەنێتن، ناردیان لە دوای هات لە مەجلیسێ دانیشت، جا بەس لە ڕێگەی متەرجیمەکەوە قسەی لەگە کرد، گوتی یەک قسەم هەیە لە بۆنگۆ زۆر نا، گوتی ئا، گوتی هەمووتان لەگە دینتان درۆتان کرد، بەس ئەوە ڕاستی کرد. گوتی ئەمن مەسکەی بم بەقسەی ئەو پیاوە دە ئێستا. کە ڕاست بی. گوتی تۆ دینەکەی ئەو دەرێ هەموو هەموو لە شەرمان و لە کەسر و وەزیر دێ و نازانم چ، هەمووش وەکی وی دەتان زانی حەرامە، بەس کێ خۆی پاراست تەنها ئەوە ڕاستگۆیە لە ناوتان. ئەجا بزانە قەدری بگرە، نەک دەری کەن، نەک ئیهانەی بکەن.